ئیبڕاهیمی کوڕی ئەدهەم ئەفەرمێ یەکێک لە ڕۆژەکان خەریکی ڕاوکردن بوو، ڕێویەک یان کەروێشکێکی کەوتبووە شوێنی و ئەویست ڕاوی بکا. ئەفەرمێ گوێی لە سەوتێک بوو پێیان وت واللە ما لهذا خلقت ولا بهذا امرت، قەسەم بەخوا تۆ بۆ ئەمە خەلق نەکراوی بەمەش ئەمرێ پێ نەکراوە. ئەفەرمێ اعوذ باللە ی کرد و ڕای کردەوە بە دوای کەروێشکەکەیا یان ڕێویەکەیا، ئەفەرمێ جاری دووهەم و جاری سێهەم ئەم قسەی گوێ لێ بوو. لە جاری سێهەما ئەم ئایەتەی گوێ لێ بوو، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون، ئێوە پێتان وایە ئێمە بە عەبەس، بە هەوانتە ئێوەمان دروست کردووە، ناگەڕێنەوە لای ئێمە. لێرە ڕاچڵەکینێکی زۆر گەورە بۆ ئەم گەنجە جوانە هەڵکەوتەیە دروست بوو، بڕیاری دا ئیتر دوور کەوێتەوە لە وڵات و لە مەلیکایەتی و لە دەوڵەمەندی و لە هەرچی شتی خۆیەتی. یەکێک لە شوانەکانی باوکی بینی جلەکانی خۆی دای و جلی شوانەکەی لەبەر کرد و بەڕێ کەوت بەرەو عێراق، دواتر بەرەو شام، بەرەو زۆر شوێن گەڕا تەنها لە پێناوی ئەوەی کە ببێتە عابیدێکی حەقیقی و کەسێک کە خاوەنی عەمەلێکی گەورە بێ بۆ خزمەتی ئەم دینە. یەکێک لە سیفاتەکانی ئەم پیاوە گەورەیە بێدەنگیەکی زۆری هەڵبژاردبوو لە ژیانیا، کەمترین قسەی ئەکرد. لەگەڵ ئەوەشا زۆر حەریس بوو لەسەر جیهادکردن لە پێناوی خوایە، لە هەر شوێنێکا بیزانیایە لە شام جیهادێ بەرپا بووە یەکسەر ئەچووە ئەو شوێنە و جیهادی جێبەجێ ئەکرد. سیفاتی زۆر گەورە گەورەی هەبووە. یەکێ لە هاوەڵەکانی ئەگێڕێتەوە ئەفەرموێت چەند ڕۆژێکی زۆر پێکەوە بە دەستڕەنگینی ئەو خەریکی زەراعەت بووین، ئەفەرموێت لە زەراعەتەکە قازانجێکی زۆر گەورەمان کرد 20 دیناری ئاڵتونمان دەست کەوت. ئەڵێ بەڵام خۆمان ئەو موددەیە فریای خۆمان نەکەوتین زۆر شپرز بووبووین قژمان تێک چووبوو شپرز بووبووین ئەفەرموێ هاتین بەرەو شام کەسێکمان بینی زۆر گاڵتەی بە ئێمە کرد ئەڵێ ڕەفیقێکی تریشی پەیا بوو بە هەردووکیانەوە تێر گاڵتەیان بە ئێمە کرد. ئەفەرموێ ئیبڕاهیمی کوڕی ئەدهەم فەرمووی ئیشی ئێوە چییە ئەوە گاڵتە بە ئێمە ئەکەن؟ یەکیان وتی وەڵا من سەرتاشم ئەوی تریش وتی من حیجامە ئەکەم حیجامە بۆ خەڵک ئەکەم کەڵەشاخ ئەکەم. فەرمووی دەی یەکێکتان کەڵەشاخم بۆ بکات و یەکیشتان سەرم چاک کا، پارەتان ئەدەم، یەکی دینارێکی ئاڵتوونتان ئەدەمێ. ئەفەرموێ هەردووکیان ئەویان سەری چاک کرد و ئەمیشیان حیجامەی بۆ کرد، یەکی دوو دیناری ئاڵتوونی دانێ. ئەڵێ ڕەفیقەکەی زۆری پێ ناڕەحەت بوو، وتی قوربان خەریکی چیت و ئەمانە لە بەیانەوە گاڵتە بە ئێمە ئەکەن. فەرمووی نا ڕۆڵە ئەمانە تەربیەتێکیان دا ئەدەم بە حەیاتی گاڵتە بە فەقیر نەکەن. لێیان گەڕێ با ئەم پارەیە وەرگرن با سەرم چاک کەن دواتر بە دڵنیاییەوە قەت خراپە بەرامبەر بە فەقیر ناکەن جارێکی تر. ئەدەبێکی دادان ئەدەبێکی عەمەلی زۆر گەورە.